سلامتان لێ بێ هاوڕێیان لەوانەی پێنجەم پێتان گەیشتینەوە لە بەشی ڕستەکان دەرس تایترم بۆ ئامادە کردوون دەچینە سەر ڕستەکان ڕستەی یەکەممان I'm sorry واتا داوای لێبوردن دەکەم ڕستەی دووەممان I'm glad you like it من خۆشحاڵم کە تۆ بەدڵتە I'm glad you like it. خوشحالم که تو بدلتا. سیم I'm ready for breakfast. من آمادم بونانی بیانی. I'm ready for breakfast. و تا من آمادم بونانی بیانی. I'm good at tennis. لیاری تنیس دا باشم. I'm good at tennis لیاری تنیس دا باش استای دوای او What time is it کاتژمێر چەندا استای دوای او Are you sure تۆ دڵنیای یعنی تۆ تأکیدی لەو شتەی What are you afraid of? Let's see at the sea. Rastay dwai aw. The car is near the tree. Sayaraka lanizik taraka. The car is near the tree. Sayaraka lanizik taraka. Your heart looks very nice. کلاو شبقکت زور چوان دیارا هات واتا کلاوی بشبقا باشا What do you have? What do you have? What do you have? I'm going to go to the next one.